پیشان دەدەن. بزوتنەوەی گۆڕان کۆبوونەوەی ئاسایی خۆی سازدا بە ئامادەبوونی بەڕێز رێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان کاک نەوشیروان مستەفا و باسی ئەوە کرا کە ئێستای گۆڕان لە نێو گۆڕانکاریەکانی کوردستان و عێراقدا کاک نەوشیروان بەڕێزی بە درێژی باسی ئەو ڕۆڵی گۆڕان و ئەم گۆڕانکاریانەی کە ئێستا لە کوردستان و عێراقا هەیە و تەوەری دووەمی کۆبوونەوەکە باسی ڕێکەوتننامەی یەکێتیی نیشتیمانیی کوردستان و بزوتنەوەی گۆڕان کرا و ئەم ڕێکەوتننامەیە ڕێکەوتننامەیەکە تەئکید دەکاتەوە لەسەر یەکێتیی نێو ماڵی کورد و یەکێتیی ڕیزەکانی میللەت و دەربازکردنی کوردستان لەم چەقبەستنە سیاسیەی کە ئێستا تێی کەوتووە بەو هیوایەی لایەنەکانی تریش وەکو لاپەڕەیەکی کراوە وایە بۆ هەر لایەنێک کە ئەو ڕێکەوتننامەی پێ باش بێ ئەویش بێتە ناو ڕێکەوتننامەکەوە چونکە ڕێکەوتننامەکە زیاتر تەئکی دەکاتەوە بۆ سەر پەرژەوەندەیە نیشتیمانی و نەتەوەییەکانی ئێستای کوردستان و بەرەو پێشبردنی هەرێمی کوردستان بەو ئاقارەی کە ئەو دڵەڕاوکێ و ئەو چارەسەرکردنی ئەو قەیرانانەی کە هەرێمی کوردستان ئێستا تێیکەوتووە بەو هیوایەی کە ئەم ڕێکەوتننامەیە ببێ بە خێر و خۆشی و یەکێتی ڕیزەکانی میللەت و دوورخستنەوەی هەرێمی کوردستان لەو تەنگژە و قەیرانانەی کە تێیکەوتووە. جڤاتی گشتی ڕازییە بەو ڕێکەوتنە؟ جڤاتی گشتی بەڵێ ڕازییە و گفتوگۆیەکی وردی لەسەر کراوە. پەیوەندییەکانتان لەگەڵ پارتی پەیوەندی هەیە بە لەم ڕێکەوتنە لەم کۆبوونەوەی ئەمڕۆ؟ تەواو بەخوا هەر ئەوەنەیە نا نا هەر ئەوەنەیە هەر ئەوەنەیە سوپاس بەخوا هەر ئەوەنەیە هەر ئەوەنەیە چونکە من لەوە زیاتر باشە پەیام ئێمە دواکەوت دیارە شوان لەگەڵ مای بەڵێ بابان گەلک سپاس.